Миран, этнограф, переводчик, общественный деятель Курдского автономного района Республики Ирак. Akademîsyenê Kurd Doktor Reşad Mîran medalyaya Alexander Puşkin ji destê Serokê Federasyona Rûsyayê Vladimir Putin werdigire. Rêwresma xelatdayînê ya bi boneyê Roja Yekitiya Neteweyî ya Rûsyayê li Hola Katerîna ya Kremlinê birêve diçe. Meydana Sor heman Meydana Sor e ku Doktor Reşad 40 sal berê bi cih hiştibû û vegeriyabû Kurdistanê. Lê ew îro wek lehengekê sing bi medalya lê amade ye. Ji serdema Sovyetê ta niha dibe ku bi sedan welatiyên Kurdistanê li Rûsyayê li Sovyetê xwendine, hinek ji wan doktorê standine û hin xwendekar jî heta niha jî berdewam dikin lê yekane kes, yekane welatiyê Kurdistanê ku ji destê Serokê Rûsyayê xelatekê dewletê wergirtiye Doktor Reşad Mîranî ye. Doktor ji bo te surprîz bû yan tu ji Kurdistanê dema derket tu zanîbû ku tu biçî xelatê werbigirî? من زانیبوو بەس سورپریز بوو کە من پێشنیار کرابووم بۆ ئەو پێشنیارکردنی ناوێ منیش بەڕاستی من من سوپاسی زۆرم بۆ قونسولی ڕووسی هەیە لە هەولێرێ و لەگەر نوێنەرایەتی هەرێم لە ڕووسیا کە دکتۆر دانەر کە ئەوانە دەوری باڵایان هەبوو. قونسوڵی گشتی ڕووسیا لە هەولێر وەکو هەمیشە بە هاوبەشی لەگەڵ نوێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستانیش لەو پرۆسانەدا گفتوگۆ دەکەن لەسەر ئەو بابەتانە، بۆیە دەبوو کەسێک لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و عێراق کاندید بکرێت بۆ پرسە، ئێمەش لەلایەن خۆمانەوە پێشنیاری بەڕێز دکتۆر ڕەشادمان کرد. سەرۆک پوتین سەرۆکی وڵاتێکی گەورەی جیهانی و زلهێز کە تۆ دەیبینی و قسەی لەگەڵ دەکەی و تۆقەی لەگەڵ دەکەی بێگومان هەستێکی تایبەتە زۆر بە تایبەتیش کاتێک بۆ بابەتێکی زانستی و کولتووری ئاوا هەڵسەنگاندن دەکەن سەبارەت بە بەرهەمەکانت. Reşad Mîran her tim wek nostaljiyeke germ salên xwendekariya xwe yên li Rûsyayê bi bîr dianê û niha piştî 40 salan ew dîsa li hewşê zankoyê xwe ye. ساڵی 80، 1980 هاتمە مۆسکۆ، مۆسکۆ لە ئینستیتوتی ڕۆژهەڵاتناسی وەرگیرام وەکو ستاژۆر. ڕاستەکەی چوومە زانکۆی پاتریس لۆمۆمبا، لەوێ زمانەکەم خوێند، ئینجا گەڕامەوە ڕۆژهەڵاتناسی. پێشنیاری لینینگرادیان کرد، لەوێ 2 ساڵ ماستەرم خوێند، نامەی ماستەرم پێشکەش کرد لەسەر ئەتنۆگرافیای کورد. ئینجا هەر لە هەمان ئینستیتوت بوومەوە قوتابی دکتۆرە. شانازیشە بۆ ئێمە و بۆ هەموو گەلی کورد. پیرۆزبایی لە خۆمان و لە هەموو گەلی کورد دەکەم. Reşad Mîran 45 sal berê mîna gelek ciwanên Kurdên wê serdemê ji bo xwendina Kurdolojiyê hatibû Moskowê û niha ew wekî lehengekê bi medalya vedigere Kurdistanê. Kamîşe Dadî Rûdaw, Moskow.